پاشنیوەڕۆی ئەمڕۆ مەسعود بارزانی سەرۆکی هەرێمی کوردستان سەردانی شاری سلێمانی کرد و چووە ماڵی تاڵەبانی سکرتێری گشتی یەکێتی نیشتیمانی کوردستان، بەڵام بێ ئەوەی سەردانی نەوشیروان مستەفا ڕێکخەری گشتی بزووتنەوەی گۆڕان بکات گەڕایەوە هەولێر. ئەم سەردانەی بارزانی بۆ شاری سلێمانی لە کاتێکدایە کە بڕیارە هەفتەی داهاتوو سەردانی ئەمریکا بکات، ئەمە جگە لەوەی ماوەیەکە لایەنە سیاسییەکانی هەرێم بەردەوامن لە گفتوگۆکانیان لەسەر پرسی دەستوور و ولایەتی سەرۆکی هەرێم. بەڵێ بەپێی زانیارییەکانی ئێن ئاڕ تی لە سەردانەکەی بارزانی بۆ لای تاڵەبانی هەریەک لە کۆسرەت ڕەسوڵ و بەرهەم ساڵح جێگرانی سکرتێری گشتی یەکێتی و هێرۆ ئیبراهیم ئەحمەد خێزانی تاڵەبانی ئامادەی کۆبوونەوەکە بوون. لەگەڵ سەردانەکەی بارزانیدا بۆ سلێمانی پێشبینی دەکرا بارزانی سەردانی نەوشیروان مستەفاش بکات، بەهۆی ئەوەی نەوشیروان مستەفا لە ماوەی ڕابردوودا چەند جارێک سەردانی بارزانی کردووە لە پیرمام. بەپێی لێکدانەوەی بەشێک لە چاودێرانی سیاسی، دەبوو بارزانی لەم کاتەدا سەردانی نەوشیروان مستەفای بکردایە، هەم وەک وەڵامێک بۆ سەردانە یەک لە دوای یەکەکانی نەوشیروان مستەفا بۆ پیرمام و هەمیش بۆ گفتگۆکردن لەسەر چەندین پرسی گرنگ کە لە ئێستادا لە هەرێمی کوردستان جێی باسی لایەنەکانن. بەڵام بەشێک لە چاودێران هۆکاری سەردانی نەکردنی بارزانی بۆ لای نەوشیروان مستەفا بۆ ئەوە دەگەڕێننەوە کە بارزانی نیگەرانە لە بزووتنەوەی گۆڕان و پێی وایە کە گۆڕان سەرپەرشتی هەڵمەتێک دەکات دژی پارتی بۆ گۆڕینی سیستەمی حوکمڕانی لە هەرێمی کوردستاندا لە سەرۆکایەتییەوە بۆ پەرلەمانی و هەروەها پارتی و بەتایبەت بارزانی پێیان وایە کە هەر گۆڕانیشە کە بۆتە هۆی جوڵاندن و کارکردن لەسەر لایەنەکانی تری هەرێم کە ئەمیش وای کردووە سەرجەم پارتە سیاسییەکانی هەرێمی کوردستان یەکدەنگ نەبن لەسەر ئەو پرسە و بەپێی زانیارییەکانی ئێن ئاڕ تیش بارزانی لە چەند کۆبوونەوەیەکیشیدا بەڕوونی ئەم گلەییانەی خۆی گەیاندووەتە بەرپرسانی گۆڕان و پێی وتوون کە گۆڕان و پارتی لە ئێستادا دۆستن و نەدەبوو گۆڕان ئەم مەوقیفەی هەبێت لەم کاتەدا.